کە گەیشتینە ناو ئیسعافەکە پۆڵادی برام بورایەوە، پۆڵادی برام بورایەوە. ئیتر وتیان ئاو بێنن، ئاو بێنن، ئاو بەدەمیەوە کەن، ئاو بەدە. لەو لەحزەیە من ئەوە نە هین بووم کە ینی نازانم هین بووم، وتم ئەو ئاوە ناکەن بەدەمی پۆڵادەوە. پیاوێکی لێ بوو، وتم خۆت ئەی خۆیتەوە، نازانم زابتێک بوو چی بوو، نەجمە و شت لەسەر شانی بوو، خۆی نیو بتڵی خواردەوتی فەرمووە لەبەر خاتری تۆ. وتم قومێکیش بدە بە من، منیش ئەبێ لێی بخۆمەوە ئینجا ئەتوانن بەدەمی. یعنی نازانم ئەوە خوا لەو کاتە چۆن ئەو شتەی بەبیری من هێناوە، سیقەم بە کەس نەمابوو. بەس لە ناو ئیسعافەکە پێش ئەوەی دەرگاکە داخەن هەر هاوارمە کرد، کوڕە بە قوربانتم توخوا ئێوە هەمووی برای یەکن، کەس کەس لێیان مەدەن، لە پێشمەرگەکان مەدەن. هەر هاوارمە کرد، هەر هاوارمە کرد. دەرگای ئیسعافەکەیان داخست و ڕۆیشتین بەرەو خەستەخانە.